دەمانەوێت زیاتر لە ڕووی زانستیەکەی و لە ڕووی دەروونناسیەوە بزانین کە توڕەبوون چییە، بە چ هەستێک ئەوترێت توڕەبوون، چۆن بتوانین کۆنترۆڵی بکەین، چەند قۆناغی هەیە و ئێمە چۆن خۆمان بناسین کە بە چی توڕە ئەبین و چۆن خۆشمان بناسین کە بە چی کۆنترۆڵ ئەبێت ئەو توڕەیەمان. ئەوە دکتۆر ئازاد عەلی پسپۆڕی دەروونناس ئەم بەیانیە لەگەڵ ئێمە بێت. بەخێر هاتی دکتۆر. سپاس، سەلامەت بی. سپاس بۆ جەنابت. دکتۆر بۆچوونەکانمان 20 هاوڵاتیان هەر کەسە و بە شێوەیەک، یەکێک لەو بەڕێزانی کە باسی کردی توڕەبوون بایەکە چرای بیرکردنەوە ئەکوژێنێتەوە. دەمەوێت بزانین بۆچی توڕەبوون ئەو کاریگەریە هەیە، کاریگەری توڕەبوون لەسەر ئێمە چیە و خودی توڕەبوون چییە؟ بەڵێ، توڕەبوون جۆرێکە لە هەست و سۆز. لە سەرەتادا هەست و سۆزێکی ئاساییە، واتە نۆرمەڵە و بەڵکو تا ڕادەیەکیش تەندروستە. بەڵێ، بەڵام کاتێک تووڕەیی هەم لە توندیەکەی لە ڕادەکەی زۆر دەبێت و لە کۆنترۆل دەردەچێت و هەم کاتێک شێوازی دەربڕینی تووڕەبوونەکە ناتەندروست دەبێت و ئازار بەخش دەبێت بە خۆمان و بە دەوروبەرمان، ئەو کاتی ئێمە بە شێوازێکی نێگەتیڤ و ناتەندروستانە تەمەشای تووڕەبوون دەکەین. نەوەک تووڕەبوون یەکێکە لەو ئینفعالە سەرەکیانەی کە لە نێوان 2 تاکو 6 مانگ بەدیار دەکەوی لەسەر منداڵی شیرەخۆر، واتە شتێک نییە کە کەسێک فێری ببێت. واتە شتێکی غەریزیە؟ بەڵێ، ئێمە شەش جۆر لە ئینفعالاتمان هەیە، هەست و سۆزمان هەیە کە توێژینەوەکان پێیان وایە کە لەگەڵ لە دایک بوونەوە، واتە خواڕسکن، ئێمە فێریان نابین. ئەوە جیاوازن لە هەندێک هەست و سۆزی تر کە ینی بە پلە دوو حساب دەکرێن، واتە دوای 2 ساڵ و نیو بە دیار دەکەون. بۆ نمونە شەرم. شەرم جیاوازە لە تووڕەبوون و لە هەمان کاتیشدا بۆ نمونە هەستکردن بە تاوان. ئەوانە دوای ینی تەمەنی 2 ساڵ و نیو، پاژەوەی منداڵ هەست بە بوونی خۆی دەکات، هەست بە هەندێک هەستێکی سەتایی بە شتێک کە دروستە، نادروستە، ڕەوایە، ناڕەوایە لای دروست دەبێت. بەڵام خۆی هەستی تووڕەبوون یەکێکە لەو هەستە بنەڕەتیانەی کە ئێمە لەگەڵ لە دایک بوونەوە هەمانە، بەڵام بێگومان گۆڕانکاری بەسەردا دێ. بەڵام دکتۆر، لە بەشێک زۆرە، لە بەشێک کەمە، لە بەشێک ئەگەر هەیشی بێت، وەک چۆن دەڵێت خوای گەورە دەفەرمێت کاظمین الغیظ، دای یعنی وای لێکەن کە بکوژێتەوە ئەو توڕەبوونەوە، هەستی پێ نەکرێت. ئەمەوێ بزانم لە بۆ ماوەییشە، چونکە ئێستا باسی ئەوشمان کرد، ئایا هەست ئەکرێ بۆ ماوەیی بێ؟ بەڵێ، یەک لەو فاکتەرانەی کە کاریگەری لەسەر ڕێژەی تووڕەبوونەوە هەیە بۆ ماوەیە. توێژینەوەکان ئاماژە بەوە دەکەن کە هەندێک منداڵ لەگەڵ لە دایک بوونیاندا کاردانەوەیان بۆ ڕووداوەکان، بۆ دەنگی بەرز، بۆ برسیەتی، بۆ ئازار جیاوازە لەگەڵ یەکتر. جا پێیان وایە ئەو گۆڕانکارییە کە بە پلەی یەکەم بۆ ماوەیە کاریگەریشی زۆری لەسەر ئەو شێوازەیە کە کەسەکە هەستەکە ئەزمون دەکات و هەستەکە دەردەبڕێت. بەڵام بۆ بابەتی دەربڕینەکە ئێمە زیاتر دەڵێن ژینگە کاریگەری هەیە، واتە ئێمە لە هەر هەستێک ئەو جیاوازی دەکەین لە نێوان ئەوەی کە تۆ چۆن ئەزمموی دەکەی، چۆن هەستی پێ دەکەی وەکو حاڵەتێکی زیاتی خۆت و پاشان چۆن دەری دەبڕی. کاتە پەیوەستە بۆی کە خۆمان بناسین، بزان بە چی تووڕە ئەبم و بە چیش ئەتوانم ئارام ببمەوە. بەڵێ، بێگومان بەشێکی زۆر پەیوەندی بە خودناسیەوە هەیە. بۆ نمونە ئەو کەسێک کە بزانێت هۆکارەکانی تووڕەبوونی چییە، ئەگەر بێ تووڕە نەبێت، هەوڵ دەتا خۆی لێیان بپارێزی، خۆی لەو شتانە دوورخاتەوە کە دەبنە هۆی تووڕەبوونی بۆ نمونە. بەڵام ئێستا جەنابت دوتت تەندروستیشە، بۆچی؟ بەڵێ، ئێمە لە ڕاستی هەموو ئینفعالات و سۆزەکان مەبەست لێی کە خوای گەورە دروستی کردی، مەبەست لێی مانەوە و پاراستنی مرۆڤە، وەکو تووڕەیی، وەکو ترس، وەکو خۆشی، وەکو خەمیش. هەموو ئەو ئینفعالاتانەی، بۆ نمونە ئەو چوار ئینفعالەی کە باسم کرد لە ئینفعالە سەرەکیەکانە، مەبەست لێی مانەوەی مرۆڤە. خودی پاراستنی مرۆڤ بەشێکی زۆر پشت بۆی دەبەستی کە مرۆڤ کاردانەوەی چۆنە بۆ دەوروبەری. بۆ نمونە کاتێک کە یەک لە هۆکارەکانی تووڕەبوون هەستکردنە بەستەم. کاتێک کە مرۆڤ ستەمی لێ دەکرێت هەست بە توڕەبوون دەکات. ئەو توڕەبوونە وای لێ دەکات کە هەوڵ بدات ئەو ستەمە لە بەرامبەر خۆی لا بدات. لەبەرئەوەی خۆی لە خۆی ئەوە کارێکی positive ە. بەڵام گوتمان لە دوو حاڵەت توڕەبوون دەبێتە شتێکی negative. یەکەمین ئەگەر لە کۆنترۆڵ دەربچێت واتە زۆر توند بێت. دووەمینی شێوازی دەربڕینەکەی زیان بەخش بێت بۆ خودی کەسەکە خۆی یاخود بۆ دەوروبەری. باشە دکتۆر هەنێک کەس هەیە ناتوانێت کۆنتڕۆڵی ئەو بابەتە بکات ساڵەهای ساڵە بەو شێوەیە بەڵام ئێستا بۆ نمونە پڕۆگرامی ئێمە ئەبینێت ئەوێت لەمەودوا کۆنتڕۆڵی توڕەبوونی خۆی بکات قۆناغی هەیە ئەمە چەندێک ئەخایەنێت وەکو تەرککردنی هەنێ شت وایە کە لە خووەکان کە بتەوێت تەرکیکەی ماوەیەکی زۆرە خانێت بەگشتی چۆنە؟ بەڵێ لە ڕاستیدا لەمێژە چەند پرۆگرامێک هەیە بۆ ئەو کەسانێک کە بیانەوێت کۆنتترۆلی تووڕەبوونی خۆیان بکەن بە زمانی ئینگلیزی پێ دەڵێن anger management واتە بەڕێوەبردنی تووڕەبوون. مەبەست لەوەی لەو پرۆگرامانە ئەوە نییە کە تووڕەبوون نەهێلێت بە هیچ شێوەیەک بەڵکو ئیدارەی بکات واتە کۆنتترۆلی بکات ڕێکی بخات نەوەک بە پێچەوانە تووڕەبوون کۆنتترۆلی تۆ بکات. جا ئەوەش بە کۆمەڵێک ڕێگا دەکرێت دەکرێت هەندێک تەکنیکی تایبەت هەیە وەکو تەکنیکی با بڵێن هەناسەدان، هەناسەدانی قووڵ لە کاتی هەستکردن بە تووڕەبوون، هەروە هەندێک تەکنیکی ژماردن هەیە، هەندێک تەکنیکی لە زمانی ئینگلیزی پێ دەڵێن mindfulness هەیە، هەندێک تەکنیکی تری مەعریفی هەیە کە کەسەکە پەیوەندی بە خودناسیەوە هەیە، چەند ئاگاداری خۆیتی، چەند ئاگاداری ئەو هۆکارانەیە کە دەبنە هۆی تووڕەیی و هەروەها چۆنیەتی دەربڕینی تووڕەبوونەکەش چونکە یعنی لەسەر بنەمای دەربڕینی تووڕەبوونەکە تقریبان تووڕەبوون دەکرێتە سێ جۆر جۆرێکیان پێی دەڵێن passive لەو تووڕەبوونە کەسەکە تووڕە دەبێت بەڵام تووڕەبوونەکەی دەرنابڕی بەرامبەر بە کەسی بەرامبەری کە لی تووڕێ بەڵکو وەکو بڵێ تووڕەبوونەکەی خۆی دەخواتەوە ئەوەیان passive ە تەبان ئەویان زیان بەخشە ئەوەی تریان هەیە کە عادەتەن active ە، active یاخود aggressive ی پێ دەڵێن، ئەوەیە کە کەسەکە توڕەبوونەکەی خۆی لە ڕەفتارێکی شەڕانگێزی ئینجا چ زارەکی بی بە قسە بێت یاخود بە ڕەفتار دەردەبڕێت بەرامبەر بە کەسانی تر جوێن دەدا هاوار دەکا شت دەشکێنی لێ دەدا بۆ نمونە ئەوەیان کە جۆری دووەمە جۆری سێم هەیە کە ئەوەیان با بڵێن شێوازێکی تەندروستترە لە تووڕەبوون کە پێ دەڵێن assertive. Assertive واتە تۆ تۆ تووڕەبوونەکەی خۆی دەردەبڕی لە ڕاستیدا بەڵام بە شێوازێکی وا دەری دەبڕی کە ئەو ئامانج و پەیامەت هەیە بگەینە کەسی بەرامبەر کە تۆ تووڕەی نەک وەکو جۆری یەکەم passive کە وە خۆت وا پیشاندەی کە تووڕەنی و لە ڕاستی جا تووڕەی و نە زیانێک بە دەوروبەرەکەشت دەگەیەنی وەکو جۆری دووەم. جا لە ڕاستیدا ئەو تەکنیکانە یارمەتی کەسەکان دەدەن بۆ ئەوەی بتوانن بە شێوازێکی تەندروست هەم ئەزموونی ئەو هەستە بکەن، چونکە هەروەک گوتمان هەستێکی سروشتییە و هەمیش لە کاتی دەربڕینەکە بە شێوازێکی تەندروستانە دەریببڕن. باشە دکتۆر هەنێک کەس هەیە کە توڕە ئەبێت ئەوەی کە چۆن ئەڵێ لە دەستی دێ ئەیکا ئەوەی لە دەمی بێتە دەرەوە ئەیڵێ جا دواتر بە چەند ڕەنگە خولەک تێنەپەڕێنێت هادئ بێتەوە ئارامە بێتەوە ئەڵێ ئەوەی کە وتم لە کاتی تووڕەبوونا بوو لێمی مەگرە ئایا دروستە ئێمە لەو دەقەیە ئەوش ئەو هەست و سۆزەی کە ئێمە هەمانە هەمووی تێک ئەشکێ بەسەریەکە و چۆن لەگەڵێم ئەو کەسانە مامەڵە بکەین قوبوڵی بکەین یاخود بەرەنگاری ببین و چی بکەین؟ بەڵێ لە ڕاستیدا یەکەمین هەنگاو پێویستە بزانین هۆکارەکەی چییە. لە ڕاستیدا تووڕە بوون و هەروەها ئینفعالی ترسیش بە هەمان هەستی ترس پەیوەندیان بە ناوچەیەک هەیە کە پێی دەڵێن کۆئەندامی لیمبی لە مێشک کە کە با بڵێن کۆئەندامێکی بچووکە پێی دەڵێن amygdala. اینجا ئەو amygdala یعنی توێژینەوەکان و پێیان وایە کە کاتێک زۆر چالاک دەبێت کەسەکە شەڕانگێز دەبێت تووڕە دەبێت هەروەها ترسێکی زۆری بۆ دەبێت. لە بەرامبەر ئەوەی ئێمە بەشی پێشەوەی مێشکمان هەیە لە توێکڵی مێشک کە ئەوە هەوڵ دەدات کۆنتترۆڵی ئەو هەست و سۆزەمان بکات. جا لە حاڵەتی ئەو جۆرە کەسانی کە بەڕێزت باست کرد لە ڕاستیدا ناوچەی پێشەوەی توێکڵی مێشک ناتوانانی کۆنتترۆڵی ئەو ناوچەیە بکات کە بەرپرسە یاخود بەرپرسێکی سەرەکیە لە هەست و سۆزەکان. بەڵێ دکتۆر مەبەستم ئەوەیە ئەرکی ئێمە چیە لەو کاتەیا کە بەرامبەر کەسێکی تووڕە کەسێک بۆ نمونە کە تووڕە نییە لەگەڵ کەسێکی تووڕەیە چۆن ئەبێ هەڵسوکەوتی لەگەڵا بکرێت کە ئەو تووڕەیە؟ بەڵێ وەڵا یەکەم شت ئەوەیە کە تۆ ناکرێت بە هەمان شێواز تووڕەبی لەگەڵی لەبەر چی چونکە. ئەو جۆرە کەسانی کە بەو شێوازە تووڕە دەبن و ئاستی تووڕەبوونەکەیان بەرزە بە شێوازێک کورد گوتەنی دۆ دۆشاوی تێکەڵا یەکتر دەکەن، کاتێک کە لەگەر بەرامبەر ئەو کەسە بە هەمان شێوە تووڕەبی، ئەو کاتی ئێمە لە بازنەیەکی با بڵێین تووڕەبوون دەخولێینەوە و ئەگەری ئەوەیە کە بە شێوازێکی خراپ کۆتایی بێت. لەبەرئەوەی گرنگترین شت ئەوەیە کە لە بەرامبەر ئەو کەسانە ئێمە هێمن و ئارام بین. دووەمینیش ئەوەیە کە ئەگەر کەسەکە لە ڕاستیشدا بەشێکی زۆر لە تووڕەبوونەکانی ئێمە لە بارودۆخی پەیوەندیە کۆمەڵایەتیەکانە، واتە ئێمە کەمتر بۆ نمونە لە سروشت توڕە دەبین، زیاتر لە کەسەکانی دەوروبەرمان توڕە دەبین. جا لەبەرئەوەیە گرنگە ئێمە هەوڵ بدەین کە پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان نەبێتە قوربانی توڕەبوونی کەسێک. یاخود دکتۆر خەمی ئایندە، داهاتوو، یاخود ئەو کەسانە خەمی ڕابردوو ئەخۆن ئەوانی کە توڕە ئەبن. دروستە ئەوە دەوترێ ئەو کەسانەی کە توڕە ئەبن یان ئەوەی لە هەوڵی داهاتوێکی زۆر باشن قبوڵی ئەو شتە ناکەن کە ئێستا ڕوو ئەدات یاخود لە خەمی ڕابردوویەکن کە لە دەستیان دەرچووە. بەڵێ لە ڕاستیدا توڕەبوون پەیوەندی هەیە بە کۆمەڵێک فاکتەر، یەک لەو فاکتەرانەی کە بەڕێزت باست کرد ئەویش ئەوەیە کە کەسەکە خەمی داهاتووی هەیە. چونکە خودی داهات و چونکە شتێکی نادیارە لای ئێمە لی دڵنیانین کە چۆن دەبێت لەبەرئەوەی لە ڕاستیدا ئێمە ترسێکمان لە بەرامبەر ڕابردوو هەیە اینجا هەندێک جار ئەو ترسەیە کە دەبێتە تووڕەبوونێک هەندێک جار ئێمە لە بەرامبەر داهاتوودا کۆمەڵێک خەون و کۆمەڵێک بەرنامە و کۆمەڵێک پرۆژەمان بۆ خۆمان هەیە کاتێک نایەتە دی ئامانجەکانمان نایەتە دی ئەوە سەرچاوەیەکی سەرەکی تووڕەبوونە کە بە زمانی ئینگلیزی پێی دەڵێن frustration. کاتێک کە ئامانجەکان نایەنە دی ئەو شتانێک کە ویستومانە و سەبارەت بە ڕابردووش بەڕاستی ئەوەی کە ئێمە لە بەرامبەر ڕابردوو هەمانە بە پلە یەکەم خەمە بەڵام پەیوەندیەکی توند هەیە لە نێوان خەم و تووڕەیی ئەو تووڕەیەی کە ئاراستەی دەرەوە ناکرێت بەڵکو ئاراستەی ناوەوە دەکرێت ئەگەری زۆری هەیە دەبێتە خەم. و یەک لەو بیردۆزانەی کە بۆ خەمۆکی هەیە کە دەڵێن بریتییە لە تووڕەییەک کە ئاراستەی ناوەوە کراوە نەک ئاراستەی دەرەوە بکرێت بەر هەر هۆکارێک کەسەکە نەیتوانیە ئاراستەی دەرەوە بکە لەبەرەوەی کە بەڕێزت باس کرد بڵێ دەکرێت تووڕەبوون پەیوەندی بە پرۆژە و خەونەکانمان هەبی لە داهاتوو و هەروەها پەیوەندی بە خەمەکانیشمان هەبی لە ڕابردوودا. بەڵێ زۆر سپاس دەکەین دکتۆر ئازاد عەلی پسپۆڕی دەروونناسی ئەمڕۆ سەبارەت بە تووڕەبوون و هەروەها کاریگەریەکانی لەسەر بڕیارەکانی ژیانیش گفتوگۆمان لەسەر کرد سپاس دەکەین بەخێرهاتن دەکەینەوە دووبارە. سپاس.